لای کوردستان لەناو شاری کرکوک لەسەر دام و دەزگاکانی حکوومەت لەو شارە دەشمەلای پەیامنێری کێنێن ئارام جەمال کە لە شاری کرکوک لەگەڵ ماندا. ئارام سڵاوت لێ بێت، وەم کاتت باش. بۆچوونی هاوڵاتیان یاخود پێشوازی هاوڵاتیان لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان لە شاری کرکوک چۆنە و هەر زانیارێکی تر لەو بارەی لای تۆیە؟ سلااو لە ئێو لە بینرانی ئازیزی کێنێنیش دیارە خەڵکی کرکوک زۆرینەی خەڵکی کرکوک چاوەڕوانی ڕۆژێکی لەم شێوەیە بوون. دیارە خەڵکی کرکوک نمونەیە لە بابەتی پرسە نیشتیمانەکاندا. تا ڕادەیەکی زۆر لە کرکوک تەبایەکی یەکجار گەورە هەیە لەسەر پرسە نیشتیمانەکان و لێرەش ئەمڕۆ ئەنجومی پارێزگای کرکوک لەسەر ئاڵا کە ئاڵا پرسێکی نیشتیمانیە بە کۆی دەنگ یاخود بە زۆرینەی دەنگ ئەنجومن و بە کۆی دەنجی لیستی برایەتی پەسەندکردنی ئاڵای کوردستان لەسەر بینە حکوومەکان پەسەند کرا و هەروەها لە مەراسیمێکیشدا پارێزگار و سەرۆکی ئەنجومن و ئەندامانی ئەنجومی پارێزگا لەسەر بینای پارێزگا و لەسەر دام و دەستگا بەشێک لە دام و دەستگا حکوومەکان ئەمڕۆ ئاڵای کوردستان لە تەنیشت ئاڵای عراقەوە هەڵکرا. من ئێستا لە ناو بینای ئەنجومی پارێزگای کرکوکم بە ڕێز ئەحمەد عسکەری ئەندامی ئەنجومی پارێزگای کرکوک. ئەمەوێت چەند پرسیارێکی لێ بکەم سەبارەت بە کۆبوونەوەکەی ئەمڕۆیان و بڕێدان لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان هاوکات. ئەمێ ئەوش بڵێم کە هەر ئەمڕۆ لە دوای کۆبوونەوە کە لیستی برایەتی بە کۆکردنەوەی 24 واژۆی ئەندامەکانی داوای لە سەرۆکایەتی ئەنجومی پارێزگای کرد جارێکی دیکە هەمان ئەو داوای لە ساڵی 2008 ئاراستەی کوردستان و هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستانیان کردو بۆ گەڕانەوەی کرکوک بۆ سەر هەرێمی کوردستان سەر لە نوێ هەمان داوایان کردوتەوە. کاگ ئەحمەد، ئەگەر بفەرمیتە ئێرە ئەمڕۆ کۆبوونەوە بڕیاریشتاندا ئاڵای کوردستان هەڵ بکرێ، ئەگەر قسێکمان بۆ بکەیت لەسەر بڕیاری هەڵکردنی ئاڵای کوردستان تا چەند زۆر قسە لەسەر نادەستوری و نا ئەوەی کە ئەنجومەن ئەمە دەسەڵاتی ئەو نییە تۆ لەم بارەیەوە چێڵی؟ من بێگومان ئەڵێ مەسلەی ئاڵا مەسلەیەکی دەستوریە و عیلاقەشی هەیە بە سڵتە و دەسەڵاتەوە. مادام ئەم ناوچەیە بەپی دەستور بەپی مادی 140 دەستور ناوچەیەکی جێ ناکۆکە کەواتە هێشتا ساغ نەبووتەوە ئەوەیە کە دەسەڵاتێکی 100% سەر بە ئیداریی بەغدایە وەکو حکوومەتی ناوەند یا بەشێکە لە هەرێمی کوردستان مادەکە ساغی نەکردوێتەوە. ئەڵێم کۆمەڵێک مەرجی بۆ داناوە بەداخەوە دوای 12 ساڵە لە تێپەڕبوونی ئەو دەرچوونی ئەو دەستورە تا ئێستا هەنگاوی پێویستی بۆ نەنراوە بۆ جێبەجێکردنی هەنگاوی ناوی زۆر بچووکن. ئەبوایە مەسەلەی ئاڵا لەگەڵ هاتنی پێشمەرگەی هەڵکرایە چونکە بوونی دەسەڵاتی هەرێم لە ناوچەکەی یعنی بوونی ئاڵای کوردستان. بەڵام ئەمڕۆکە بە فەرمی لەلایەن ئەنجومەنی پارێزگای کرکووکەوە داواکەی جەنابی پارێزگا پەسەند کرا و بڕیاردراکە ئاڵای کوردستان لە هەموو دام و دەستگا فەرمیەکانی کرکووکە هەڵ بکرێ شان بەشان ئاڵای عراقی کە ئەوە ڕەمزە بۆ ئەوەی کە هەردوو دەسەڵات ئەم حکوومەتی ناوەندی کە پۆلیسی ئیتحادی هەیە لێرە، ئەم حکوومەتی هەرێمی کوردستان کە پێشمەرگە و ئاسایشی هەیە لێرە و ئیدارەکەشی ئیداری هاوبەشە دەکرێت ئەم ئاڵایە هەردووچیان بەیەکەوە وەکو ڕەمزی دوو دەسەڵات هەتا ئەو کاتی کە مادەی 140 جێبەجێکرێ ئەم ناوچانە ساغە بێتەوە سەر بە هەرێمی کوردستانە بن یە حاڵەتێکی کێبێتمەۆساکە حاڵی حاڵی کوردستانی کوردستان. ئەمڕۆ ئێوە داوایەکی ترتان کردوەوە هەمانە و داوای ساڵی 2008 کە داواتان کردووە کرکوک جارێکی دیکە ئەو پێشنیاری کە کرابوو بۆ گەڕانەوەی بۆ سەر کوردستان هەمانە و پێشنیارە بکرێتەوە. ئەگەر پێشنیارێکی لەم شێوە بکرێت ئێوە ئاراستەی چیەکە؟ ئەمە مشکلەکەمانەوە یەکێک لەوانەیە کە ئێمە داواکارین لە هەرێمی کوردستان لە حزبە سیاسیەکان لە دام و دەستگا حکوومیەکان هەموویان یەک هەڵوێست بن بەرامبەر بۆ هەنگاوی کەم ڕۆ لە کرکوک نراوە. ئەمڕۆ ئەو تەبایە و ئەو برایەتی و ئەو هەماهەنجی کە حیزبە کوردستانیەکان لە کرکوکیان بوو من هیوادارم لە کوردستانیشە هەمان هەڵوێست بن لەسەر پرسە نەتەوایەتیەکان. ئەوەش ئەبێ ئێمە ئەو داواکاریمان کاتێک ئەچێتە بواری فەرمیەوە کە پەرلەمانی کوردستان چالاک بکرێتەوە ئەو گیر و گرفتە سیاسی و حیزبی و شخصیان کە ئەگەر هەبێت لە بەلاینێن پارلەمان کاراکەنەوە ئەو داوای ئەنجومی پارێزگای کرکوک کە ئێمە لە ئایندەیەشی نزیکە جارێکی کە ئاراستەیانەکەینەوە دوای ئەوەی کە جاری یەکەم سەرکەوتوونە بوو لەبەر کۆمەڵی هۆکار کە سەردەما ئێستا ئەکرێ جارێکی کە ئێمە ئەو بخینەوە بەردەمی پەرلەمانی کوردستان کە لایەنی فەرمی سەرەکیە لە کوردستان کە هەموو خەڵکی کوردستان ئەوانی هەڵبژاردووە ئەو داواکاری ئێمە تاوتوێ بکەن بڕیارێکی لێ بدەن و ئەوان بنە خاوەنی بڕیاری گەورە لەو مەسلەیە
ئێمە هاوکاری ئێمە بن پشتیوانمان بن بۆی کەرکک وەکو شارێکی هەرێمی کوردستان بناسرێ و هەموو ئەو دەسەڵاتانی کە لە هەرێمی کوردستان پارێزگاکانی تری هەرێمی کوردستان هەیانە بدرێ بە پارێزگای کەرکک و تایبەتمەندیەکیش بۆ کەرکک دا بنرێ کە ئەوە هەموو ئیشکاری پەرلەمانە پەرلەمان ئەتوانێ ئەم مەسەلەی ئێمە دەستوری هەرێمی شتاکە نەکراوە ڕاستاننی بۆ نەکراوە ئەکرێ لە هەندێک دەستکاری بکرێ بۆ ئەوی مافی ئەمنەتەوە کە منەتوانی کە لە کەرکووکا لەگەڵمانە ژێن لەوێ شامەسۆگەر بکرێ و کەرکووک وەک پارێزگایەکی تایبەتمەند سەر بە هەرێمی کوردستان بێت. کاگ ئەحمەد جگە لە کاردانەوە ناو خۆی و ئیقلیمەکان دوێنێ دەنگۆی ئەوە هەبوو لە دوێنێەوە وەزارەتی دارایی ڕاست پێدراوە بەوەی کە بووجە و موچەی خەڵکی کەرکووک ببڕێ ئەگەر لە بەرامبەر ئەو هەڵوێستەی ئێوە ئەو براری کە ئێوە ئەیدەن ئەگەر کارێکی لەم شێوەیە بکرێ ئیدارە و ئەنجومی پارێزگای کەرکووک چی لە دەستێ هەنگاوی چی ئەبێ کاردانەوەی چی ئەبێ من پێم وایە بڕاناکەم حکومەتی ناوەندی هیچ هەڵوچێکی فەرمی لەو بابەتە بدا ئەوی کە باس کراوە لە هۆکانی ڕاگەیاندا جارێ ئەوڵەن ئەو هەڵوێستە فەرمی نییە تا ئێستا ڕانەگەێنراوە بەڵام ئەگەر شتی وا ڕابگەێندرێ کۆمەڵێک کارتی زۆر گرنگ لە بەردەستی پارێزگار و ئەنجومی پارێزگارایە من پێم وانی حکومەتی عێراقی ئەوەندە لە مەسەلەکان نەگا کە کەرکووک شارێکی گرنگ و دەوڵەمەندە بۆ ئەو چە شارێکی گرنگە بۆ ئەو وا بە ئاسانی ئەوە ناکە دووەم ئەمڕۆکە حکومەتی عێراق لە بەردەمی کۆمەڵی ئەگەری زۆر سەختایە کە شەڕی داعشتاوە نەبووە دوای شەڕی داعش ڕەنگە کۆمەڵێک مەشاکلی کە بێتە پێشەوە کە حکومەتی عێراق بخۆی مەشاکلی کەم نییە مەشاکلیش کە بە خۆی دروست ناکە بەڵام ئەگەر کردیشی بەڕاستی ئەوە عەرەب قسەیەشیان هەیە ڕێ لە کولی حادیسین حادیس ئەو ساگەر هەر کارینیچیان کرد کاردانەوەکانی ئەنجومەنی کەرکووک و جەنابی پارێزگا بە پێی داواکارەکانی خەڵکی کەرکووکە بێت. کاگ ئەحمەد ئەمڕۆ بڕیارتاندا ئاڵا هەڵبکرێت لە سەر بینای پارێزگا هەڵکرا میکانیزمەکان چین بۆ هەڵکردنی ئاڵا لە سەر جەم فەرمانگەکان و لە زانکۆل و شوێنانەی کەەوە پێویستە ئاڵای لێ هەڵکرێ و چێ بەم کارانە هەڵست ئێمە بەشی دارەمان ڕاستپاردۆ بۆی کە ئەو کارە جێبەجێ بکە جەنابی دکتۆر ڕایگەیاند کە هەر کەسێک نابێت لە خۆیەوە هەر جۆرە ئاڵایەکی ویستووە تۆزێک بێڕێزیێک شێوێ و ئاڵای کوردستان کە هەیە بە چلکەیەکیەوە کردووە هەیە بە ڕەنگانی جیاوازەوە هەیە ڕەنگە جۆرەکەی نەبێ لەبەرەوە دەکرێ ئمە بە شێوەیەکی فەرمی چکەن دەنگشماندا لە ئەنجومی پارێزگای کەرکووک کە بودجەیەک تەرخانەکەین لە داهاتی پارێزگا بۆ ئەو ئاڵایە و ئەو ئاڵایە بە شێوەیەکی فەرمی لە سەر دام و دەستگاکان هەڵکرێ و ئیدارەی کەرکووک پێی هەڵەسێ نەک هەر لایەن و حزبێک لە خۆیەوە یا هەر کەسێک بێ جۆرێک لەو ئاڵایەکە خۆی ئێوێ یا بە شێوەیەکی ناشایستە لەو جێگایانە هەڵی بکە لەبەرەوەەوە لە ژێر کۆنتترۆڵا بێ دام و دەستگە ئەمنەکانیش مەسلەی پاراستنی ئەم ناسایشی کەرکوشیان ئەسۆە ئەحمەد داین پرسیارم لە جنابێت هەردوو کوتلەی عەرەب و تورکمان جگە لە یەک ئەندامی عەرەب ئامادە بوون لە کوتلەکانی دەرەوەی لێستی برایەتی چاوەڕانی چ کاردانەوەیەک لە پێکاتەکانی ترەکەن و لە کوتلەکانی ترەکەن لە داهاتووە مەسلەی دیموکراتیەت ئەوەیە کە تۆ شتێک شەدیە کە دوو کارێکەکەی هەموو کەسێک ڕازی بێ لە شتەکەت لەسەرەتایە زۆر جار هەیە بە تایبەتی برایانی هەندێک لە برایانی عەرەب و تورکمان لە مەسەلەن تەواتەکانی کووردا تۆزێک هێنن سەڵکەنەوە کاتێکە ئەبینن مەسەن لە هەیە هاتنی هێزی پێشمەرگەیە سەڵکردنەوەکی زۆر زۆریانە بوو بەس هێزی پێشمەرگەی کوردستان بە توانای خۆی بە خوێنی شەهیدەکانی توانێتی بۆیان بسەلمێنێ کە بوونی ئەوان لە کەرکووکا زۆر زەرورە بۆ پاراستی سەر و ماڵی ئەوان دوای گەشتنەوە کە ڕازی بوون پێی جا پێم وایە ئەم مەشتانە لە سەرتاوە قورسە بێ بەڵام لەڕینان تێگەشتنی لەسەر دروستەکرێ ئەگەر دڵگرانیەک یا کەم تەرخەمیەک لەلایەنی ئێمەوە بڵین وەکو بەشی لایەنی کوردی لیستی برایەتی ئیدارە گەر گلەی و گازندەیشانە بێ ئەتوانین بەدانوسان لەگەڵ یان نازیە بەجێ بکەین بڵام بەداخەوە هەڵێم ئەو قسەیە جارێکی هەڵێم بەداخەوە خۆزگەوانابوو هەندێک لەو لایەنانە جویان لە ئەجەندەیەشی دەرەچیە کەوان چیان پێ بڵێنەوە ئەواکەن هیچ جویان لە بەرژەوەندی خەڵکی کەرکووک و کەرکووکیکان نییە ئەو داواکەن کە هیچکێکە دەقی وایە بۆ لایەنانە بڵێن بەرژەوەندی ئێمە لە کەرکووک ئەما خوازێ نەک ئەوە ئێوە ئێڵێن بڵام بەداخەوە ئەوە ئێستا کابینین وەزاکانەوە زۆر سپاس بەرز ئەحمەد ئاسکەری ئەندامی لیستی برایەتی لە ئەنجومی پارێزگای کەرکووک زۆر سپاس بەڵێ شۆخانە گەڕێم و ستۆدیۆ بەلای بەرزتان ئەگەر پرسیارێکی دیکەتان زۆر سپاس بۆ پرسیهێڵکردنی ئاڵای کوردستان لە شاری کەرکووک بەڵێ زۆر سپاس بۆ پەیامنەری کێنێن ئارام جەمال کە لە شاری کەرکووکۆ لەگەڵمان بووی و سپاس بۆ میوانەکەشت